ئێ چۆنی دەنگ و باس؟ کورە تخوا مە حاڵە مە وەزع وازم لێ بێنە ئەو خەڵکە هەموو شتێکێ من یەک شتم نییە. چۆنی چ نییە برا؟ ئەی چیم نییە؟ ئە باشە من پرسیارە لە تۆ. بەڵێ. چاوت ساغە؟ بەڵێ. زمانی قسەکردنت باشە؟ بەڵێ ئەمە. ئێ خۆ کەمەندامێ ژنی لەشت ساغە وایە؟ بەڵێ. خاوەن ئیشی خۆتت و مەعاشت هەیە؟ بەڵێ ئەمە. ژنیشت هەیە؟ بەڵێ. ماڵیشت هەیە؟ بەڵێ ئەمە. ئێ دە باشە ئیتر بۆ لێرە هیچم نییە؟ تو لە هیچت کەم نییە کاک. لە خوا بەزیا بێ ئەوەی کە تو هەتا زۆرینەی خەڵکی ئەم سەرزەویە زۆرینە زۆری نیەتی. هەیە ئیفلیجە، هەیە کوێرە، هەیە کەڕە، هەیە لاڵە، هەیە گۆجە، هەیە معاشی نییە، کورە هەیە ئیشی نییە دەست بەتاڵە سوڕێتەوە خۆی لە خۆی ئەوەن ئەوەن بەڵایە ئەوە مسیبەتە. کەشی عەشایریش لەگەڵ هیچ کەسێکا نییە و دوژمنایەتیش نییە وایە؟ لە خەڵکیش هەیە بەقەی ئەم دنیا گەر هەموو ماڵ و سامانی هەبێ چونکە کێشەی عەشایری هەیە لەبەر ئەوەی ئەمنە ئەمنە لە ترس و دڵەڕاوکێیایە وا ئەزانێ لەم دنیایە هەر ناژی وا ئەزانێ دایمە لە سجنایە. لە خوا بەزا بێت و بۆ خۆت حوڕی بۆ هەر شوێنێک ئەڕۆی کێشەت نییە خاوەن هەموو شتێکی ئێستاکە بۆ ناشکوری ئەکەی بۆ سوپاسی خوا ناکەی کە خوای گەورە ئەو هەموو نیعمەتی داوە بەسەر تۆیە ئێستا تۆ ئەگەر عاقڵ بیت و ژیر بیت و بیر بکەیتەوە ئێستا تۆ چیت و وە کێی؟ من دەوڵەمەندترین کەسم ئێستا بەڵێ. لەبەرەی هەموو شتێکم هەیە. ئێ تەواو. وە دڵخۆشترین کەسم لەبەرەی لەشم ساغە. ئێ دەکەواتە سوپاسی ئەو خوایە گیان سوپاس و حەمد و سەنا بۆ تۆ بۆ ئەو لەش ساغیە و بۆ ئەو ناز و نیعمەتەی بە منت بەخشیوە خوایە ئەوەشی نیەتی و دڵی خۆش نییە خوایە پێی ببەخشیت و لە دنیا و قیامەتا پایەداری کە یا اللە خوای خوای گەورەش ئەفەرموێ ئەگەر بێت و سوپاسی من بکەن لەسەر ئەو نیعمەتانەی کە پێتانم بەخشیوە بۆتانی زیاد دەکەم و ئەگەر کەسێک سوپاسی خوا نەکا لێی ئەسەنێتەوە. دەکەواتە ڕۆژانە سوپاسی خوای گەورە.